شاسوار عبدالواحد سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ هاتووەتە ناو خۆپشاندەرانەوەن لەبەردەم دادگەی سلێمانیدا بەشداری کردووە لەگەڵ خۆپشاندەرانە. من ئێستا شاسوار عبدالواحد میوانمە دەچمە لایەوە بۆی کە گفتوگۆی زیاتر بکەین لەسەر چۆنێتی پاڵپشتیکردنی جوڵانەوەکەیان بۆ خۆپشاندانەکە. کاک شاسوار، بەم شەوە هاتوویتە ناو خۆپشاندەرانەوە، پەیامی ئێوە وەکو جوڵانەوەکەتان بۆ خۆپشاندەران چییە و پلانتان چیە بۆ شێوازی پاڵپشتیکردنی جوڵانەوەکە؟ بەڵێ، تاوان پەیامی ئێمە ئەوەیە کە ئەم خۆپشاندانانە پێی سەبەردەوام بێ و هیوادارین کە بە هەموو هێزولانێک هەموو چین و چێژەکان بە هەموو هێزوتوانای خۆیانەوە وا بکەن کە ئەم خۆپشاندانان بەردەوامێ بە تایبەتی لە هەولێری پایتەخت لە هەموو شارەکانی تری هەریمی کوردستان. پەیامی ئێمە ئەوەیە کە ئەو هێزانیشی کە ڕەنگە لە سەرەتای خۆپشاندانەکە لەگەڵ خۆپشاندانەکە نەبوون، هیوادارین کە ئێستا لەگەڵیان بن کە بەردەوام لەگەڵیان بن. ئەو هێزانیشی کە تا ئێستا ڕەنگە باوەڕیان بە خۆپشاندانەکە نەبێ، هیوادارین کە بێنە ناو خۆپشاندانەکانەوە، گرنگە ئەم خۆپشاندانانە بەردەوام بێ. لەبەرەوەی هەریمی کوردستانی سە بە دۆخێکی زۆر زۆر خراپدا دەڕوات، بە دۆخێکی زۆر ناهەموار دەڕوات. یەک پیام هەیە بۆ هاوڵاتیانی ئازیز، بۆ ئەو فەرمانبەرانی کە لە ماڵەوەن، بۆ هاوڵاتیە خۆشویستەکانی هەولێری پایتەخت سلێمانی، کەرکووک، هەڵەبجە، دهۆک، بۆ فەرمانبەرانی هەموو پارێزگاکان، تکان لێ یەکەم سبەی لە ناو خۆپشاندانەکان بن، سبەی کاتژمێرنەوە بەشداری بکەن. لەبەرەوەی ئەگەر هاوڵاتی خۆی داوای مافی خۆی نەکاوە، دڵنیا بن بەردەوام مافی زیاتریان نەخورێ. بۆیە پیامی ئێمە ئەوەیە کۆڵ نەدەن، هەموو شتێ شوێنی خۆی ئەگرێ و دڵنیا بن ئەم خۆپشاندانانە جێی خۆی ئەگرێ بە زیاوە. سەرف ڕۆبینیمان لە هەولێر لە میانی خۆپشاندانەکانە، کۆمەڵێک توند و تیژی کرا بەرامبەر بە خۆپشاندەران. قسەتان چێ لەسەرم شێوازی مامەڵەکردنی هێز ئەمنیەکان بە تایبەت لە هەولێر لەگەڵ خۆپشاندەران؟ بەڵێ، ئەو هێزانە تەمان بە هەموو شێوەگەیانێ توند و تیژی بخەنە ناو خۆپشاندانەکانەوە. تەوان نەزانن کە خەڵک نایکە، ئەم خەڵکی کە خۆپشاندانەکە خەڵکێکی سیڤیل و مەدەنین، هیچ مەبەستێکی خراپیانی ئەوان یانێ تێکی بن. بۆیە من پێم وایە کە خۆپشاندان خوانە خواستە، ڕەنگە هەندێ شتی تیابێ، هەندێ شتی خراپی تیابێ، ڕەنگە هەندێ شت بکەوێتەوە، بەڵام مویم وایە خەڵک کۆڵ نەدا، نەترسێ. ئێمە ئەبێ هەموومان خۆمان حازر کەین بۆ خوانە خواستە. هەموو شتێکی خراپ هیچ ملەتێ نییە بگا بە ئازادی، بگا بە مافی خۆی بێ ئەوەی قوربانی بدات. ئێمەش هەبێ قوربانی بدەین، تەنانە دەگە بگیانی خۆشمان بێ بێم قوربانی بدەین بۆ یەم وڵاتە بگۆڕین. ئەوە گرنگاین لێرە لەوێ شتێکە بێ عەزێت تێکە گەدەن نابێ کارلۆکە چوار کەس دەگرن، مشکلە نییە. با هەفتەیە لە سجن بین، با مانێک لە سجن بین، با ساڵێک لە سجن بین، مهم وایە هانی خەڵک دەی بێتە سەر شەقام.